لە دەریای ڕەشەوە لە باشووری ئۆکرانیا رووسیا موشکبارانی ئۆکرانیای کرد. رووسیا دەڵێ موشکەکان ژێرخانەکانی وەزارەتی بەرگری ئۆکرانیایان کردوتە ئامانج. لە شاری لڤیڤ هێزەکانی ئاگرکوژێنەوەی ئۆکرانیا خەریکی کوژانەوەی ئاگری موشکەکانی رووسیان. ڕۆژی دواتر خەڵکی بۆ گەڕان بە دوای ئارامیدا ڕویان کردە کڵێسای لڤیڤ. ئەم شارە هاوسنووری پۆڵەندایە. ئەو وڵاتەی بایدن ڕۆژی یەکشەمە تیایدا گوتارێکی پێشکەش کرد. ئۆکرانیا هەرگیز نابێتە سەرکەوتن بۆ رووسیا، چونکە خەڵکی ئازاد ڕەتی دەکەنەوە لە جیهانێکی ناهۆمێدی و تاریکیدا بژین. ئایندەیەکی جیاوازمان دەبێت، ئایندەیەکی گەشتر کە ڕەجی لە دیموکراسی و پرەنسیب و هیوا و ڕووناکی و شکۆمەندی ئازادی و هەلدا داکوتیوە. بۆ خاتری خوددا ئەم پیاوە ناکرێت لە دەسەڵاتدا بمێنێتەوە. گوتارەکەی سەرۆک بایدن لە دواڕۆژی گەشتێکی 4 ڕۆژە داهات بۆ ئەوروپا. لەوێ بایدن چاوی کەوت بە سەربازانی وڵاتەکەی و ئاوارەکانی ئۆکرانیا. کۆشکی سپی دواتر گوتی قسەکانی کۆتایی بایدن کە بەشێک نەبوون لە گوتارەکەی بەو واتایە نایەن ئەمریکا هەوڵی لادانی پوتن لە دەسەڵات بدات. هەر کاتێک بڵیت یان تەنانەت وەک بایدن پێشنیاری کرد کە سیاسەتەکە گۆڕینی ڕژێمە، کێشەیەکی گەورە دروست دەکات. ئەم ئیدارەیە هەموو شتێکی کردووە کە لە توانایدایە بۆ ئەوەی شتەکان تەشەنە نەکەن. شتێکی زیاتر لە داواکردنی گۆڕینی ڕژێم نەماوەتەوە بۆ ئەوەی بارودۆخەکە ئاڵۆزتر ببێت. ئەوانی دیکە دەڵێن کە دواڕستەی قسەکانی بایدن نابێت زۆر جەختی بکرێتە سەر. ئەمە نابێت ئەو گەشتانەیە بوو گرنگ و سەرکەوتووە بشارێتەوە کە بایدن بۆ ئەوروپا ئەنجامیدا. ئەو گەشتەی کە ئەمریکا بەڕاستی سەرکردایەتی کردووە، وەک چۆن بە شێوەیەکی کاریگەرانە بە درێژایی ئەم هەوڵ و تێکۆشانە هەمووانی کۆ کردوێتەوە. پاشان لە کۆتاییدا ئەم گوتارە ئاشکرایە لێدوانێکی زۆر بەهێز بوو. لە کاتێکدا رووسیا بەردەوامە لە بۆمبارانکردن، دووکەڵی چڕوپڕ بەسەر ئاسمانی کیڤی پایتەختە بەرز دەبێتەوە. پێویستە هەمووان جەخ لە یەک ئامانج بکەنەوە، دڵنیابوون لەوەی کە ئوکرانیا خاوەنی توانایە و لە ڕوویداراییەوە جێگیرە تا بەرگری لە خۆی بکە هەتا دەگەین بە چارەسەرێکی سیاسی کە چۆن یەک پارچەی خاکی ئوکرانیا و ئاشتی بۆ دەوروبەری ئوروپا بگەڕێنینەوە. سەرۆکی ئۆکرانیا ڤۆلۆدیمیر زێلەنسکی لە گوتارێکدا داوای تانکی زیاتر، ئۆتۆمبیلی سەربازی زیاتر و فڕۆکەی جەنگی زیاتر ئەکات. داگیرکاری رووسیای بەراورد کردووە بە شەڕی نازیەکانی ئەوروپا نزیکەی 80 ساڵ پێش ئێستا. دەڵێت کەس لێیان خۆش نابێت. بۆ ئارەش ئارەبەسادی، نامە عەبدوڵڵا، دەنگی ئەمریکا.